سلاوتان لبتو بیانیتان باش، روشتان باش، بینران و بیسرانی، روش باشی کردستان 24، روشی نویه به یک و دست پیدا کهین، هیوادارم که روشی پر لخیر و خوشی و برکت به با هر هموتان، به تایبتی، پر بیت لطن درستی و شادی، و با هیوایی که هر وکو دزانی ننا روشی کنی بهاری داین، با هیوایی که بهاری که جوان دست پیب کهین و به نوروزی که خوش، روشی کن من دست پیب کهین، اوه، دزانین که به دواده چونه که دزانین کشو هوای روژکای نوروز به چشه و یک دبید هر باکو کشناسی هرمی کردستان و ملزانی هرمی کردستان اما جای با وکدو که روژکای نوروز روژانی که خوش و آسمانی که سامال دبید روژانی که اصایی دبید بایا به سال خو من اما داده که به پی رکارتن درسته کن بتوانین نوروزی خوش برای ببین و به گمان دزانین دوای وی که ویروسی کرونا گوراو زور تشنه دستند و ام زنجیره نویه زور بخیرهی بلاو ده بیتو هر وکو وزیری تندرستیش اماجه پیپردو ده بی زور رکارکن اگه دار بین بوی که اصال لسطا حوت پوین هشت رژه توش بون زور زور خیراتر بوا و زیاتر خلق توش ده بیت تناند یک کس دتاره چند کسی که تریش توش بکد هر بایه دوید زور اگه داری خواما بین سبرد به ما تورک من بابتی کورونا دوید اویش با اوی که بزنین روپه ویک در باره برگری کردنی کورونا لبابلین استی او برگری کردن لحریمی کورسان به چشه ویک دوید تورک من بمشه ویه و جگه لوانه کمالا برگو بابتی دیکه و تن آمده و سالتش با کرتیگ لحالکان دست پیدکم و داتر بچینه ناو بابتکانی دیکه شاندی حکومتی هرمی کردستان و جگری سروکی پرلمان و سروکی فراکسیون کردکان کبونه و بشیر حداد جگری سروکی پرلمان عراق با کردستان 24 راگیان شاندی حکومتی هرمی کردستان و سروک فراکسیون کردکان و جگری سروکی پرلمان عراق با آمده بونی فواد حسین وزیری دروی عراق لکشکی سروکایتی کمار کبونه و اما جی باش کردوه لکبونه و که دا گفتوگو لباره هر دو پروژه یاسای دادگای بالای فدرالی و بودجه عراق با سال 2021 کراوه دادگای کردنی صلاح الدین دمیرتاش دواخره ماوی دو روژه پروسی دادگای کردنی صلاح الدین دمیرتاش حوصره که پیشوی زندانی کراوی هدپا لدادگای انقره برای اوچو دمیرتاش لا زندانی اردنوا به شوی دنگ و رنگ بشداری دانشنی دادگاکی کردو رای گند هرگیز داوای ازاد کردنم لدادگاکانی ترکیه ناکمو لدهاتوی که نزیگ داد صلاحی استای ترکیه دروخت داواکاری گشتی ترکیهش بریاری دا پروسی دادگای کردنی دمیرتاش با روژی 13 مانگی دهاتو دابخه انکسا داوا دکات گروپ چکدارکان لعفرین در بچن دیاره امینداری گشتی انجومنی نشتیمانی کردستان لسوریا انکسا لسیمین سالوگری داگیر کرنی عفرین للایان سپای ترکیه و گروپ چکدارکان رای دگیند روژان پیشلکاری برانبر حولاتیانی کرد لعفرین دکرید هر لکشتن و اشکنج و رفاندن و دزی و تالان و هراشو دست به سرداگردنی مال و ملکی حولاتیان و هرش کردن سر دام و دزگا گشتیکان داواکاری گشتی ترکیه با تومتی هەوڵدان بۆ هەڵوەشاندنەوەی کۆماری ترکیه دۆسەیە گۆداخستنی هەدەپە دەکاتەوە و متمانەش لە پەرلەمانتارێکی هەدەپە سەندرایەوە بەکر شاهین داواکاری گشتی دادگای باڵای ترکیه رایگەیاند پارتی دیموکراتی گەلان با هەوڵ و چالاکیەکانی خەڵکی چواردەی دەستوری ترکیای پێشێل کردووە و دژی یەکێتی نەتەوەیی و دەوڵەت کار دەکات و ویستوێتی دەوڵەتی تورکیا هەڵبوەشێنێتەوە داواکاری گشتی تورکیا بانگەشەی ئەوەش دەکات کە بەرپرسانی هەدەپە و پەکەکە لە پەیوەندیدان جۆ بایدن ڕایدەگەیەنێت پوتن باجی دەستوەردان لە هەڵبژاردنی ئەمریکا دەدات جۆ بایدن سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لە چاپێککەوتنێکی تەلەڤیزۆنیدا ڕایگەیاند رووسیا بۆ جاری دووهەم دەستوەردانی لە هەڵبژاردنی ئەمریکا کردووە و هەوڵی داوە هاوکاری ترامپ بکات ڕایشی گەیاند ڤلادیمیر پوتن سەرۆکی رووسیا باجی دەستوەردان لە هەڵبژاردنی ئەمریکا دەدات جەختیش دەکاتەوە ئەگەر ڕوون بێتەوە رووسیا دەستوەردانی کردووە بە توندی وەڵام دەدەینێت
کورچە کۆتایی هات. سرطای بابتکان من با باسی سروشت و جوانی نوچگه شارکانی کردستان دست پیدا کن که وقت دزانین لم راپورت استا باسی لوا اکین استا سرطای ورزی بهاره و جگه لوا کاتی گشت کردن و سیرانه و کامره روشباشیش لگل گروپه کی گشتیاری که هی شخ روین دچنه سر شخ با کامره کی کردستان بیستو چواره و کمالگ لها ریان من، هاو کاران من روشتون بوی که بنداوی استیل لسر چمی سمور کشو هوایی که خوشی هیا و شوینی که دلگیره نوچه قرداخ دکویت نوچه قرداخ و لپارزگای سلیمانی لچن سالی رابردو جوتیاران و گون نشینانی نوچه قرداخ لورزی زستان اوی چمی سمورا کودکنو بو اوی که لورزی هاوین سودی لورگرن کامره روش باشیش لعصمان و دیمنی او نوچه دلرفنانی تومار کردو با پیکو بی. گشتیاری لە هەموو کوردستان و عێراق کە گەشتیاران ئاشناکەی مناوچەکانی کوردستان ئەمڕۆ بە خۆشحاڵیەوە هاتین بۆ سەر بەنداوی ئەسێڵ کە دیمەنێکی تابڵی جوانی هەیە و هەرچەندە سەرەتای بەهارە بەڵام سروشتێکی زۆر جوانە بەخشێ بە منتیقاکە بە ناوچەکە بەڵام لەگەڵ ئەوەشا ئەبینی کە خزمەتگوزاریەکی زۆر کەمی بۆ کراوە هیوادارین کە حکومەت داوڕێک لەمە باتەوە و خزمەتگوزاریەکی باشی ئەم ناوچەیە بکا و من زۆر دڵنیام لەوەی کە خەڵکانێکی زۆر کەم بەم سەدە بەم بەنداوە جوانە زۆر بەکەمی ئاشنا هیوادارم کە خەڵکانێکی زۆر ڕووبکەنە ئەم ناوچەیە و وەپەرێ بەلایەنی گەشتیارەکەی بدرێ پاکوخایەن بکرێ خزمەتێکی باش بکرێ بۆی گەشتیاران لە دەرەوە لە ناوەی کوردستان و عێراق ڕووبکەنە ناوچەیە. نسر 5 دولار. لا سوش تام بيلم. باش با. لا دواي دواي. لا هذا يفرمو. نخير نير نير. بس بسيار. أنا بسيار كتير بوي. Güzel mantıkadı, çok çok güzel mantıka. Harsan baharda çok güzel olur. Ama bir şey ister yani bir hizmet ister hükümetten. Yollar yapılsın. Öz doğrusu mantıq hiç çok güzeldi. Bəgən aile oturma içinde çok güzel sıraxat aldı. Ama ne dedi dedim ki, bir kişiler yani hizmet fazla etsiler özüne. Çünkü bu mantıqa siyahat mantıqasıdır. Hükümet istifade eder, mantıqa istifade eder içinde, alem gelsin içinde, buraya otursun. Güzel mantıqadır doğrusu. بله هر وقت که لسرتای پروگراما بس من لوا کرد که ویروسی کرونا گورا بگمان کاریگری خوی نواندوه و دوباره دتوانیم بلین تشن سندنی که رجی که برز هیا لتوشمون با کرونا و قربلکان لنخوشخانکان
دیسانەوە نەخۆشی کۆرۆنای تێدایە. بۆیە ئەمە پێویستەکات کە ڕێپێوێک بۆ دیاریکردنی ئاستی بەرگری کۆرۆناش دیاری بکرێت. سەبارەت بەم بابەتە میوانمان لەگەڵدایە کە دکتۆرە چیمەن یاسینە کە لە بەرپرسی ڕێکخراوی تەندروستی جیهانی کە ئۆفیسێکتان هەیە لە ناو وەزارەت بەخێرهاتی سەرسەر و سەرچاو دکتۆرە چیمەن. بەم شێوە دەستکەم بە پرسیارکردن لەگەڵ جەنابتا بێگومان ئەم ڕێژەی کە ئێستا خەڵک تووشی ڤایرۆسی کۆرۆنای گۆڕاوە بێت مەترسیەک دروست دەکات بۆی کە نەوەک وەکو شەپۆلی یەکەم و دووهەممان بەسەر بێت دەبێت بەرگریکردنێکیش هەبێت بێگومان چ لە ڕێی ئاستی هۆشیاریەوە بێت یا وەکو دەرمان و پێداویستەکان بێت ڕێپێوی ڕووپێوی دیاریکردنی ئاستی بەرگری دژی کۆرۆنا چۆن بەڕێواچێت؟ بەڵێ زۆر سپاس ڕووپێوکە تەمان عێلاقەی بڵێن تەحەدێک بە شەپۆڵەکانەوە نییە مەمثلەن ئەوە خساڵێکی بەسەرچۆ کۆرۆنا لە هەرێمی کوردستان پێویست دەکات بزانین تا کەچڕا دەیەک خەڵکی هەرێمی کوردستان توش بوونەوە بەرگریان پیدا کردەوە کە ئەوە بەرچاوڕوونیەکمان دەداتێت تا بزانین هەتا شتێکی پێدەڵێن هەردیمێنێتی یعنی مەناعی قطاع مەناعی جەماعی تا چ حەتە گەیشتوونە ئەو ئاستا هەروەها بەرچاوڕوونیمان دەداتێت لە ناحیەی مەسەلەن ئێستامە بەشێک لە خەڵک بە ڤاکسینیان دەدەینێ بەشێک خۆیان توش بوونەوە کەواتە دەزانین ئەو ئەوروپیەوە لە زۆر شوێنان کراوە بزانین چەند مانماوە ببگەینە ئەو هەردەمێنێتیە. باشە لە هەموو هەرێمی کوردستان ئەوروپیەوە ئەنجام ئەدرێت؟ بەڵێ لە هەموو پارێزگاکان ئەنجام دەدرێت بە تەوان وەزارەتی تەندروستی هەڵدەسێت بە ئەنجامدانی بە پێشگیری ڕێکخراوی تەندروستی جیهانی و IOM ڕێکخراوی نێودەوڵەتی بە کۆچ کۆچبەران پێکەوە ئەوە بڵێن لە مانگی دوازەوە خەریکی پلانان و ئێستا لە مانگی سێ لە چواردەی سێ دەست بەجێ بەجێکردن کرا 36 تیم لەسەر ئاستی هەرێمی کوردستان سامپل لە دانیشتوان کۆدەکەنەوە ڕۆژانە بڵێن ژمارێک کۆدەکرێتەوە پشکنین ئەنجام دەدرێت. باشە کە وادەکەی دەست پێ دەکات ڕووپێوەکە بە شێوێکی هەڕەمەکی بەڕێوەچێت یاخود پلانی بۆ دانراوە لە چۆ دەست پێ بکات کۆتایی ڕووپێوەکە لە چۆ بێت بم باسکردی جەناب لە مانگی دوازەوە ئەمە خەریکی بڵێن سامپل لەسەر ئەساسی بڵێن چەند معادلەیەکی دەست پێکەن بەڵێ لە چۆ دەست پێ دەکات مەسەن لە سلێمانی چاردە تیمی هەیە لە هەولێر دوازە تیم لە دۆکدە تیم هەموو بەیەکەوە دەست پێ بەیەکەوە لە چاردەی سێ هەولێر دۆک دەست پێ کرد پازدەی سێ دۆکەندە کشتەکانی بڵێن سلێمانی لە پازدەی سێ دەستی پێ کرد بۆ دوازە ڕۆژ بەردەوام دەبێت ئەو سامپلانە ڕۆژانە سامپل لە خین وەردەگیری لە دانیشتوان ڕۆژانە ینی هەموو تەرتیباتی بۆ کرایە تیمەکان مختبەر وەردەگرین بەر بەرنامەی ئەلکترۆنی بە تابلێت داتاکان کۆ دەکرێتەوە ئەو داتانەش دوای ئەخیری هەموو ڕێکخراوی تەندروستی جیهانی داتاکان بڵێن ئیشەکان دیاری کرابوو ئەوان ئێمە تەحلیل و راپۆرت نووسین بە هەدەفی ئینشاءاللە بۆ مانگی چوار ئەنجامەکەدەست بێت بگومان چۆنەڵێن مانگەشە و سەر لە ئێوارە دیارە زۆرجار وا ئەڵێن تا ئێستا ڕووپێوەکە هیچ شتێکی بۆتان دەرخستووەکە لە چ ئاستێکایە یان وەکو ڕێکخراوی تەندروستی جیهانیئێستا ڕۆژانە بڵێن هەتا ئەنجامەکان جاری زوو دەستمان پێکردە هەتا ئێستا بڵێن داتاکانمان هەندێک مختبەرێک هاتووە هەندێک ناتوە بڵێ بێتە سیستەم تەحلیلی بکەین هەتا ئێستا شتێکی وامان بەردەست نیە. باشە دکتۆر چیمەن وەک ئەوەی کە باستان کرد کە جەنابتان بەرپرسی نووسینگەی ڕێکخراوی تەندروستی جیهانی لێرە ڕێکخراوی تەندروستی جیهانی چۆن هەوڵی داوە هەماهەنگیتان لەگەڵ بکات یان بە چ شێوەیە یارمەتی دەرتان بووە لەم پێوکردنە؟ بڵێ بەخۆی مبادرەکە لە ڕێکخراوی تەندروستی جیهانیەوە هات وەکو بڵێن زۆربەی شوێنان ئەو ڕووپێوەیان کردووە مەمثلەن زۆربەی نەتیجەکان گەیشتوونەتە ئەنجامێک کە سەدا بیستی خەڵکەکە توش بووە بە ئەو ئێمە بە زۆری ڕێکخراوی تەندروستی جیهانی پاڵپشتی تەکنیکی لەو ناحیەوە پاڵپشتیان دەکەین ئەمە تەقریبە هەفتانە کۆبوونەوەمان هەبووە لەگەر وەزاری تەندروستی و IOM بۆ پلانەکە هەردامان ناوە و بڵێن خۆلی ڕاهێنان بۆ ڕاهێنەرەکان کە بە تیمەکان ڕاهێنان دەدەن ئەنجام درا لە ئێمە ڕێکخراوی تەندروستی جیهانی بەو ڕاهێنانە هەستاین ئەمە پلان بوو ڕاهێنان بوو دوایە ئیشی فڵ بوو. باشە لە سەدا چەندی هاوڵاتیانی هەرێمی کوردستان تووشی کۆرۆنا بوونە؟
او انجامي روبي وكي لا دواتر دار بلي او ان اما او او بيدلن هر هر بلين تيجينو هيك سؤالي هي او برسياري تيجينو كمانا كي ان شاء الله جهري لابد غان والام دينو بيقوما حتما دابيد لدوي روبي وكيش اما لقل ايوة شابك بلي او كارتا مثلا بشيوي كي انجام كان اعلان دكريتن باشا اگر استي برگريا كان لدوي انجام كان ودر كوتكا استي برگريا كان باش نبوا چه بلانك هي نك باش نبو اكيد استك ديار دبي يعني صدات شن خلقه كتجبو وكوي كوتت خصوفه يعني بكلك معايا ما بس يعني مقصد ملت شيء مقصد مداتا كان هتا نيتنا وستمو تحليلنا كان جاري هي او ما نابتن اصلا دبي جاري مختبر كان نتيجه كان مان بو بنيرن ب تابلت هتا تحليل بكريتن هتا يشتا وانا كراو بس ما يعني بلان تابو او دانا وكتش بلان بو او كنتيجه كدر بتشي يعني اتو تشدا كي بخوي بلان مان اما هر فاكسينا اتو خو باريزي حاليا دبي مستمر بي حتى فاكسين شتور دبي مستمر بلا خو باريزي براسي اما لا هيش مرحله كي بلين لا روبي ولا لا فاكسين انا بي واز لا خو باريزي كسي و رين ما كان بينن بلا ما دزانين مثلا اتا استعمى ببي او داتاي تجوا كان معناه او كروجانا يعني 1.2 يعني لبينس لصدا كم ترى اواني تجبون الهريم كردستان وكانت ما تظنين باوروبي و صدا تن تجبون ومش هدف ما هي بس صدا تن تلقي حق كاين كهدف شي لهر لا كديارني اسا لكوروناش برام بشوي كي قشتي لبو هر فيروس هيك يعني رجي برجري ل حفتا بو هشتا هبيتن ذا تايم بلين او كومال جايا برجري هيو توشي فيروس كنابت زور باش اگر لسطا حفتا بو هشتا برگري هبو بله بتانوايا كلناو كام تجي كومالغا زياتره لناو كام تجي كام ترا نالم او انا همو لا نظم او اشتا او ها دياري ناكرتن يعني تو سؤال كان بشويك دان رايا يعني ديار دبيتن لما يعني تو او نیا بلین لناو کا او زو گرینگ نیا گرینگ اویا صدا چندی او خلقه توج با اوجا گوره گچکه مشکله منیا بس بلین شبا چکه تو صدا او دبتا پیور که اوی ما و توش نبیتن اگر حفته هشتای خلقه کد توج ببو یعنی برگری پیدا کرد بو لجسمی برگری هبو اوجا بلقاح بی یعنی شبا بتوجبون بي او كاتا او بقيه كدمينه با اوتوماتيكي يعني توشي فيروس كان عبر استا او حاله ثانيه كتومارا كريم مالي وك لا همو او بشكينا دراكويت زياتري كوروناي غوراوا مالي تشيب كي بو اويكا حاله كان كم تربيت ياخذ راي كريم يا زياتر تشرنك بلي وكا قداري دوينه زورترين جماري توجبونو راجي توجبون تومار كريم لا ريم كرسان لا ماي بلين چمانگیکا و اما چن نشان درک من هیله سر بلن بروشی کرونا پش باوده بستین که بریار بدین اما لچه روشه کن لچه رنگه کن رنگه کن ده گوره بلن استا مترسیه کی کمه کمتری مترسیه مترسی ممنون ده زوره یعن زور ترسناکا فحالیم براسی او رجی توجبونه رجی بلن صدا چندی رجی حالت نوی کانه لسط هزار دانشان رجی توجبونه یعنی چندی پشکینه کام پوزیتیو دردشن که لپین زیاتر یعنی اوزنگ مترسیلی ده دائما مثلا دوین حفوین هجبون براستی لا اگر رجی توجبون من دل صدا زیاتر بی او ترسناکا اما ایسا حفوین هجتین یعنی تقریبا هجت یعنی ده بی و بنسبة کورونای گورا و کورانا کی کووید 19 همان رکاری خوب پاریزیا پرنسپل کان زور آسان رینمای کان همان شتن لسر استی جهان بلا مشکل مال پابند بون هیا هر یکا اگر هر یکا خوی بپارزه اوی برام بشی بپارزه دانانی همان شت دانانی ماسکا بشوی کی درست با نکل جرلوتو لجر چنگو دانانی ماسک بشوی کی بردوام خاصتا اگل شوینی کی خلبالغا بوی نسی شوینی خلبالغ گربونه و نکریتن راستی وارو دست شوشتن و دست لدم چاود نده به دست پیز بیتن یعنی اوجا اگه دیار بی دیار نبی دبی دایما خواهن کرد لگل بیتن و وکو گوت من او شتا اساسیانه همان شتی اساسیه یعنی رکارکانی خوب پاریزی با ویروسی گوراو پیر خراوی تندرسی جانی رین ما یکان نگوراون
همان همان آرین ماینا بلام پابند بونی دو یعنی اگر قدغه هاتو چو اونده گرنگ نبیتن اگر پیویستش پیناکت اگر خلق خوی بپارزتن اگر پیویست نکت نچیت شوینی قلبالغ اصلا شوینی قلبالغ نبیتن گربونه و این که زور بیرین ماینا همون روژه دردتن بس پابند بون زور زور گرنگه ف مکو گوتم رای خوب پارستن ل کرونا گرا همان خوب پاریزی ل کووید 19 باشه بله بلام اوش دبی بزانین که او ویروس هم بلین هفته ل صدای کووید 19 زیاتر خیراتر بلاو دویت او تنها فاکتی زانستی که بلین تسپین راوا که اتا اگر زور خیراتر تو جبه او راستی من لبو استشپال یکم ل بلین لە بەشەکانی تری عراق بچکە لە هەرێمی کوردستان لە بدایەتی مانگی دو دەستی پێکردیە یعنی هەتا ئێستا بە پێی داتاکان زۆر خێراتر بڵاو دەبێتەوە یعنی ئەو کاتە ئەوەی مەفروزە بە دوو مانگ بگاڕێت بە مانگی گەیشتێک کەواتە ئەو ڤایرۆسە زۆر خێراتر بڵاو دەتەوە کە خێراتر بڵاو بووە ڕاستە ئەمە دەڵێن هەمان بڵێن ئاستی توندی و رژەی مردنی هەیە وەکو ڤایرۆسی کۆڤید 19 بەڵام ئەگەر تو خێراتر بڵاو بێتەوە چاوەڕوان دەکەی کە قرەولەکان نەخۆشخانەکە زیاتر زووتر پڕ بێ ئەو کاتە چاودێری چڕیشت زۆرتر پڕ بێ خەڵکە بێپێویستی بە چاودێری چڕە بێ خوانەکە و شوێنی نەبێتن رژەی مردنی زیاد دەبێت کەواتە ئەمە لەو ڕوانگەیەوە دەڵێن دەبی پابەند بین زۆرتر بابەند بین بە ڕێنماییەکانی خۆپارێزی باشە دکتۆرا ئێستا کە وتمان لە سەتا حەوت پۆین هەشت یعنی نزیکەی هەشت ڕێژەی توشبوونەکە زۆر خێرایە و تا سەتا دا ئێمە ئەوێ ترسی ئەوەمان هەبێت کە نەگاتە سەتا دا دەکرێت بزانێت بە سەتا پێنج سەتا پێنجیش کە پێنج تێپەڕین ئێمە هەفتەکەی تر پێنج بووین ئێستا وا تێپەڕینە لە ماوەی هەفتەیەکە ئێمە هەفتەکەی تر پێنج بووین ئەو بڵێن ئەو دوو ڕۆژەی و هەفتە چونکە پێی دەڵێن ئەپیدمیك وایە یعنی هەفتەی پەتا زانین هەفتەکەی تر گەیشتینە پێنج هەتا ئەو کاتە بڵێن لە سێم هەفتەی مانگی دوازەوە ئەمە لە پێنج کەمتر بووین هەفتەکەی پێشوو ئەمە گەیشتینە پێنج ئێستا شوا لەوانەیە ئەو هەفتە تەواوی ببیتە زۆر خێراییەکەی تەسەوەر دەکەم ئەو هەفتەی پێنج بوو ئەوە ئەگەر ببتەدای یعنی تەسەوەر دەکەی دەب لەوەندەوە خێرا زۆر زیادگوازرێت پرسیارەکەم لێرە ئەوەیە کام یەک لە پارێزگاکانی هەرێمی کوردستان ئەو خێراییە بڵاوبوونەوەی تێدا بەدی ئەکرێت یان هەموو هەرێمی کوردستان هەتا هەفتەکەی تریش مەسەلەن هەولێر زیاتر بوو لە دهۆک سلێمانی بەڵام لەو دوو ڕۆژە لە هەر چوار پارێزگەکە هەڵەبجەنە لە هەر سێ پارێزگەکانی بڵێن هەولێر دهۆک سلێمانی لە سەدا پێنج زیاترە بۆیش معدل بوویتە هەشت کە خێراتر بگوازرێتەوە توشبوون زۆر زیاتر ببێت قەرەگەڵەکان پڕ ببێت بێگومان دەزانین بۆ کۆرۆنا هیچ چارەسەر نەبوو جگە لە ڕێکارەکانی خۆپارێزی تەنها کۆمەڵێک کەس نەبێت کە بە شێوەی وەرگرتنی پلازما وش بۆ هەر هەمووینا بۆ هەندێکی کاری ئێستا زۆر پشتی پێ نابەستێت بەڵام دەبێت پشت ببەستین بە ڤاکسین بۆی کە ڕێگری بکەین لە توشبوون تا ئێستا چەند جۆر ڤاکسین گەیشتۆتە هەرێمی کوردستان پێشبینیش دەکرێت جۆری دیکە داوا بکرێت وەکو ئاگادارن هەتا ئێستا تەنها ڤاکسینی سینی ساینۆفارم ئەویش بڵێن دۆنیشن بۆ هەدیە بلە وڵاتی چین بۆ عێراق 50000 بوو حسای هەرێمی کوردستان 5000 بوو 1000 بۆ سینیەکان بوو 4000 بوو کە دابەشکرا بە شێوەیەکی بە پێی ڕێژەی دانیشتوان بۆ پارێزگەکانی هەرێمی کوردستان و دەستکرا بە بڵێن بە پێی پلان چکە وەزارەتی تەندروستی پلانی خۆی هەیە بە پێی پلانی وەزارەتی تەندروستی دەست بە ڤاکسیندان درا بۆ بڵێن بە پێی ئەوەی کە پلاندانرا بوو هەتا ئێستا وەکو گوتم بەس سینۆفارمەیە بەس ئەکیت نەبەس لەسەر ئاست عێراق لەسەر ئاست هەرێمی کوردستانیش لە بڵێن لژنەیەکی تایبەتی زانستی هەیە بۆ دابینکردنی ڤاکسین بۆ هەرێمی کوردستان کەوانە ئەو لژنەیە هەم لەسەرەوە کار دەکەن کە ڤاکسین دابین دەکەن لەسەر بودجە هەرێمی کوردستان بۆ هەرێمی کوردستان هەروەها لە پەیوەندی بەردەوامن کە ئێمەش ڕێکخراوی تەندروستی بڵێن ئەندامین لەو لژنەیە لەگەڵ وەزارەتی تەندروستی عێراقی فیدرال بۆ ئەوەی بۆ وەرگرتنی و دابینکردنی حەسای هەرێمی کوردستان لە ڤاکسین چونکە وەکو دەزانی بەرنامەی ڤاکسین بەرنامەیەکی نیشتیمانیە فەندەکەی هەیە لە ئەساسەوە لە
وزاره تندرستی عراق فدرالا مفروضه که آوان هر عقدک بکن هر واکسینک بیتن بشری میکردستان با کی بدريتن پس اما تصور دکن یعنی لو زوانا تصور دکری 500,000 استرازینیکا لرگای کوواکس بو عراق بقالو روجانا اكيد حصيري من كردستان الشيه هي تصور دكري ولاتي تشين 200,000 يدير دوني شن بداتن بلا لير امي اوبرس يعرف كم زربي ولاتن استرازين كان رد كردوتو بهوي اوي كم يني الاخوان دروس كردو ياخد كمال كي شي ديكا اما تا چند دبيت هو كار بو اويكا ايوا شك تام بو دروس بيت ياخد گمان تام بو دروس بيت كا استرازين كا بلا اكدر حتى اسا رخاو تندرسي زياني ضلي يعني اما ربتي او ميني خيني بو فاكسيني ناكن بلا ما تا استاش يعني تيجينوي لسا داكري لتن ولا تاني كرا قيداوا بس اكيد ادا ما دقين اوي فاكسيني كي استرازيني كمان بو بي او برصاورونيا مان دبيتن تشكو بردوام لتيجينوي بلا واتا تا دلنيا نبنوكا استرازينيكا بو شويني نكسر هر فاكسينيك هر بلين قمانك مان لسر هر شتيك بيتنك اما كدولتو كاقليمو ك بلين هر شونك اكيد لقاحنا دا تدانشتواني حتى صدا صد متاكد نبيك هيج كماني لينيا بلا دكتورة تشيمن ياسين زور سباستاكين بخير هاتي ام بيانيا سباستك كومالا برسارت والام دايوا كبو همو لايك رون كردنو بيتكا كارو تشالاك كان ايو بتشيوكا بتايبتي لري او بيوري كبو برقري كورونا لهريم كرسان بريوشت زور سباستاكين زور سباستاكين بله، پیکو ده چین، گران کارکانی روشی کشوه های کردستان ببینو ده گرمونت. بله بگمان جنگی سوریه زیانی که زور زوری به خلقی سوریه گیند و ماوی ده سال ام جنگه اونده بردوامه من داله که بله خلقی سوریه که محمد احمد تمانی ده سالانه خلقی سوریه و زورینه تمانی لناو شر و آلوزکان بسر بردوه پین سالیش لما بر به های هرش سربازی چکداره کن قاچه که لدست داوه
و به پی آمریکی نتوانی گرتوکانیش زیادتر لنیو میلیون منداڵ لە سوریا توشی کشی گەشە کردن بوونەتەوە. هەروەها زیاتر لە 3 میلیون منداڵی سووری لە خوێندن بێبەش بوونە لە ماوەی ئەم دە ساڵەی کە جەنگ ڕوویدا. با پێکەوە ئەم بابەتە بێت. محەممەد ئەحمەد منداڵێکی سووری و تەمەنی دە ساڵانە، بەڵام ئەگەر هەموو ڕۆژەکانی تەمەنی شینەبێت، ئەوە زۆرنەی تەمەنی لە ناوشەڕ و ئاڵۆزیەکاندا بەسەر بردووە و لە کایەکانی منداڵی بێبەژووە. کاتێک لەگەڵ هاوڕەکانی یاری تۆپی پێی کردووە، موشەکێک کەوتۆتە خوارەوە و بەهۆیەوە قاچی سەپی لە دەستدا. ئێستا بە دوو دارشەقەوە هەوڵ دەدات یاری بکات و ڕۆژانە بەناو خێوەتەکانی ناو کەمپی یاوارەکاندا دەگەڕێت. کە بریندار بووم تەمەرم 5 ساڵان بووم، خەریکی یاری تۆپی پێبووم. کاتێک تۆپەکە چوانی و ماڵێکەوە بە دوایدا ڕۆیشتم. لەو کاتەدا پارچەکانی موشەکێک کەوتە خوارەوە و بەرقاچم کەوت و قاچم لەدەستدا. هیوادارم قاچی دەستکردم بۆ دروست بکرێت. محەممەد خەڵکی ئیدلیب لە ساڵی 2011 لەگەڵ سەرهەڵدانی ئاڵۆزی و پشێویەکانی سووریا لەدایک بووە. کاتێکیش قاچێک لەدەستدەدات تەمەنی 5 ساڵان بووە. ئێستا زگل لەوەی لە یاری و چێژی ڕاکردنی منداڵی بێبەژووە هاوکات خێزانەکەشی بەهۆی محەممەدەوە نیگەران کردو و ماوەی 5 ساڵیشە لەلایەن داپیرێەوە بەخێو دەکرێت. پێنج ساڵ لەمەوبەر محەممەد یەکێک لە قاچەکانی لەدەستدە. دوای ئەو ماوەی 5 ساڵیشە لە لای خۆم دەمێنێتەوە. بەخێوی دەکەم و چاودێری دەکەم. هەرچەندە ئێستا ناتوانێت وەک منداڵێکی ئاسایی یاری بکات، بەڵام سوپاس بۆ خوا کە لە ژیاندا ماوە. بە پێی ئاماری ڕێکخراوی یونیسف لە ماوەی دە ساڵی ڕابردوودا بەهۆی شەڕ و ئاڵۆزی و نەبوونی خۆراک لە سووریا زیاتر لە نیو میلیۆن منداڵی خوار تەمەن 5 ساڵ تووشی گرفتی گەورەی گەشەکردن بوونەتەوە. هەروەها 2.4 میلیۆن لە ناو سووریا و 750 هەزار منداڵی دیکەی سووریش لە دەرەوەی ئەو وڵاتە لە خوێندن بێبەش بوون. هەر بە پێی ئامارەکان 2.6 میلیۆن منداڵی سووری لەگەڵ خێزانەکانیان کۆچیان بۆ دەرەوەی وڵات کردووە. بەڵە بێگومان هەر کاتێک بابەتێک لەم شێوەیە دەبینین، هەر یەکێک لە ئێمە لە جێی خۆیەوە دڵی خورپەیەکی کادێت، چونکە دەزانین کە جەنگ چەندێ نەهامەتی بەدواوەیە دە ئەوەندە بۆ منداڵان، چونکە هەر لە منداڵیەوە بێهیوایان ئەکات لە ژیان و ڕێژەیەکی زۆری منداڵانی سووریا بە پێی هێوەرێک کە ئەنجام دراوە هەر لە منداڵیەوە تووشی نائومێدی بوونە. با ئێستا شپێکەوە بەهای دراوە بیانیەکان و نرخی زێڕ لە بازاڕەکانی هەرێمی کوردستان ببین. کە 100 دۆلاری ئەمریکی بەرامبەر بە 145.800 دیناری عراقیە و 100 یۆرۆ بەرامبەر بە 173.500 دیناری عراقیە و 100 پاوندی بەریتانی بەرامبەر بە 202.500 دیناری عراقیە و 100 لیرەی تورکی بەرامبەر بە 19.150 دیناری عراقیە و 100.000 تومانی ئێرانیش بەرامبەر بە 5.900 دیناری عراقیە. جا بابزانین مسقاڵێکی زێری عەیار 24 بە چەندە کە بە 405.000 دیناری عراقیە و مسقاڵێکی زێری عەیار 21 بە 357.000 دیناری عراقیە و مسقاڵێکی زێری عەیار 18 بە 303.000 دیناری عراقیە. بەشێک لە هونەرمەندانی بەریتانیا لە کەناراوەکانی باکووری وایت پین وێنەی کچێکی SUP-یان بە پانی 60 مەتر لەسەر لم نەخشاندووە. تابلۆکە هێڵەکانی وەک زەوی وشک و زبر لە یەک باڵند دروست کراوە یان بەو شێوەیە خۆی ئەنوێنێت لە تابلۆکەدا کاتەکانی دوای وشکە ساڵی دەردەکەوێت. بەڵام دواتر لەگەڵ بەرزبوونەوەی شەپۆلی دەریاکە تابلۆکە و هێڵە وشکەکە دەسرانەوە و ئەوەش وەک پەیامێک نیشانی جیهان دەدەن کە گۆڕانکاری کەش و هەوا چم مەترسیەکی لەسەر داهاتووی جیهان دروست کردووە و هەروەها چیش دەبێت کە چارەسەری ئەو کێشانە بکرێت، چۆن دەبێت چارەسەری ئەو کێشانە بکرێت. پێشهاتنی ڕۆژی جیهانی ئاو کە 22 مانگی 3 هەموو ساڵێکە، بەشێک لە هونەرمەندانی بەریتانیا ئەمجارە کەناری دەریاکانیان کردە خامەی نەخشاندنی تابلۆیەکی 60 مەتری وێنەی کچێکی SUP کە هەڵگری 100 لێک ئاوە و لە ڕێگەی ئامێریکی درمەخەوە بۆ ئەوەی وەک زەوی وشک و درست تێکەوت و دەربکەوێت نەخشاندیان و بەرزبوونەوەی شەپۆلی ئاوی دەریاکەش بەشێک لە وێنەکەی دەسڕیەوە. ئەوەش وەک پەیامێکە بۆ وڵاتەکەیان و جیهان.
ئەمە لەرن لە وایتبی خەریکی نەخشاندنی وێنێک چێکین بە ناوی ئانشا بە پانی 16 مەتر ئەوەش بۆ ڕاکێشانی سەرنجی جیهانە تا بزانن گۆڕانی کەشوهەوا چ کاریگەری چیە بە یارمەتی ئاوی دەریاکان لە وێنەکانیشدا هەوڵ دەدەین زەویەکە بکڕێنین وەک زەوی وشک وەک هێمای وشکە ساڵی بەڵام دواتر ئاو ڕووبەڕووی ئەو دۆخانە دەبێتەوە بەشێک لە کۆمپانیا خێرخوازی و ژینگە دۆستان بۆ پاراستنی ژینگە بە چەندین چالاکی جۆراوجۆر پەیامی هۆشداری دەدەن لە گۆڕانی کەشوهەوا و مەترسیەکانی بەم کارەش کە بە پاڵپشتی یەکێک لە کۆمپانیەکانی ئاو لە بەریتانیا ئەنجام دراوە ڕاستی ئەو مەترسیانە دووپات دەکاتەوە کە وشکە ساڵی و کەمبوونەوەی ئاو مەترسیدارە ئەمڕۆ پێش ڕۆژی جیهانی ئاو ئەم کارە دەکەین هەفتەی داهاتووش بە بۆنی ڕۆژی جیهانی ئاو باس لە گۆڕانی کەشوهەوا و گرنگی ئاو بۆ ژیانی هاوڵاتیان دەکەین ئەزموونێکی زۆر نایاب بوو ئەوان زۆر پرۆفیشنال و ئێمە بەڕاستەی دڵخۆشین بە وێنەی کە لە کەناردەریا دروستیان کردووە هیوادارین کە ئامانجەکەمان بەدەست بهێنی گۆڕانکاریە سیاسی و بازرگانیەکان هێندە جیهانی بەخۆیەوە سەرقاڵ کردووە گۆڕانی کەشوهەوا و سروشت و پیسبوونی ژینگە ڕۆژ دوای ڕۆژ زیاتر دەبێت بە گوێرەی راپۆرتە جیهانیەکانیش لە ئەگەری چارەسەر نەکردن و ڕێگری کردن ئەو کێشانەی دەبنە هۆی کەمبوونەوەی ئاو و بەرزبوونەوەی پلەی گەرما تا ساڵی 2040 گرفتی نەبوونی ئاوی خواردنەوە زیاتر ڕووبەڕووی جیهان دەبێتەوە بەڵێ ساڵانە فستیڤاڵەکان زۆرن کە لە وڵاتان ئەنجام دەدرێن بەهۆی کۆرۆناوە ئەم ساڵی ڕابردوو فستیڤاڵەکان ئەنجام نەدران بەڵام ئەم ساڵ هەر لە سەرەتاکەیەوە خەڵک دەستی کرد بە ئەنجامدانی فستیڤاڵەکان وەکو پاکستان کە ساڵانە فستیڤاڵی ئەسپەکان لە پاکستان بەڕێوە دەچێت و ئەم ساڵیش دوای کۆتایی هاتنی قەدەغەی هاتوچۆ و کەرەنتین فستیڤاڵەکە بەڕێوە چوو تیایدا چەندین چالاکی جۆراوجۆر و زۆرانبازی و پشتبڕکێی ئەسپسواریە بەڕێوە چووە پێش بەڕێوەچوونی فستیڤاڵەکەش ئەسپەکان ئامادە دەکرێن و خواردنی تایبەتیان بۆ دابین دەکرێت هەروەک چەند ڕۆژی ڕابردوش پاکستان فستیڤاڵی خواردنیشی ئەنجامدا کە خواردنە چینیەکان هەندیەکان خواردنە پاکستانیەکانیش دەبوو ئەمیش فستیڤاڵی ئەسپەکە ئێرە شاری سیندە لە باشووری ڕۆژهەڵاتی پاکستان شوێنی بەڕێوەچوونی فستیڤاڵی ساڵانەی ئەسپەکانە لە دوای کۆتایی هاتنی قەدەغەی هاتووچۆ لە پاکستان خەڵکی وڵاتە بە تامەزرۆوە بەشداریان لە فستیڤاڵی ئەسپی ئەمساڵ کردووە و بەشداری چالاکیەکانیان کرد پێشبڕکێی ئەسپەکان بەشێک بوو لە چالاکیەکانی فستیڤاڵەکەی ئەمساڵ ئێمە ساڵانە بەشداری لەو فستیڤاڵە دەکەین لەسەر ئەسپەکانمان بە بڕی هەزاران ڕوپیە گرەو دەکەین پێش دەستپێکردنی فستیڤاڵەکە چوار کەسی تایبەت بۆ بەخێوکردن و ئاگادداربوون لە ئەسپەکان دابین دەکەین خواردنی تایبەتی بۆ دابین دەکەین بوار ئەسپێکیش نزیکەی 700 دلار خەرج دەکەین هەرچەندە خەرجی بەخێوکردنی ئەسپەکان لە پاکستان بەرامبەر دۆخی دارای خەڵکی ئاسایی زۆر زۆرە بەڵام بۆتە یەکێک لە پیشە پڕجەهازەکان بۆ خەڵکی پاکستان بە جۆرێکە ساڵانە لە ڕێگەی گرەوکردن لەسەر ئەسپەکان لە پێشبڕکێی ناو فستیڤاڵەکەدا پارێکی یەکجار زۆر کۆ دەکەنەوە پێشبڕکێی ئەسپسواری مێژوویەکی دوورودرێژی هەیە و نزیکەی 100 ساڵە لە وڵاتە بەڕێوە دەچێت هەموو کەسێک توانای بەشداریکردنی لەم جۆرە پێشبڕکێی نییە چونکە زیاتر لە نێوان خەڵکی دەسەڵاتدار و سەرمایەدار ئەنجام دەدرێت بۆیە ساڵانە فستیڤاڵێکی لەو شێوەیە ڕێکدەخەین بۆ ئەوەی خەڵکی ئاسایش بتوانن بەشداری بکەن ساڵانە فستیڤاڵی ئەسپەکان لە پاکستان بەڕێوە دەچێت و تێدا چەندین جۆرچالاکی وەکو پێشبڕکێی ئەسپەکان و زۆرانبازی ئەنجام دەدرێت ئەسپەکان بە شێوەی تایبەت و بە کەلوپەلی جۆراوجۆر دەرازێننەوە لە چالاکیەکاندا بەشداریان پێدەکەن لە کۆتاییشدا خەڵات بەسەر براوەکاندا دابەش دەکرێت دەنا فەریقی کوردستان 24 بەڵێ بە بۆنەی جەژنی سانس پاتریک حکوومەتی ئێرلەند زۆرینەی شەقام و باڵەخانە و کەنارە دەریاکانی شاری دبلینی بە ڕووناکی و یاری ئاردرین ڕازاندۆتەوە بەتایبەت بە گلۆپ و ڕووناکی سەوس ئەوە لە کاتێکدایە کە بەڕێوەچوونی ئەو ڕێڕەسمی هاوشێوەی ساڵانی ڕابردوو بەهۆی ڕێکارەکانی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا هاوبەشێنراوەتەوە وا بەڕێوە نەچوون
وکلادی منکانیش دی بینین او شاری دبنی پای تختی ایرلندای که بشویی که سرنفاکش شوی نگشتی بالخانکان و هروها او شنانی که دیارن رازین باونت سوا. بله، دین سر بابت که دیکه که باسی افرتانی افغانستان کسانی که هر اوانیش بکو خلقی سوریا بلام اما زور زیادر در ورنو جنگو لناو نهامتی داده جین وجه که زوری به وجنیان هیا و دیار او جنانه هولی او ادن که بگشتی جنانی افغانستان کسانی که بردوام خریکی کار کردنن و بردوام خریکی خوف فیر کردنن لیرده هولی فیربونی ورزشی هنری برگریش دادن و اوان دیانویت لارگای فیربونی ام ورزشوا برگری لخویان بکن لکومالگدو باور بخوبونیان زیادر بکن روش لدوای روشش جماریان لنواندکاری فیربونی ورزشی هنری برگری زیادر دکن ایران نواندکی راهنانی ورزشی هنری برگری لکابولی پایتخت افغانستان که تایبتا با افرتان افرتانی افغانی با برگری کردن لخویانو به حس کردنی باور بخوبونیان لکومالگادا رویان لم نواند ورزشی کردو تاوکو فیری هنرکانی برگری ورزشی تایکواندو بن ورزش کردن با افرتان لروی تندرستی و درونی و براستی گرنگا باور بخوبون لناخی افرتا زیادر اکد من ورزشوان مو زوریش دلخوشمو باورم بخوم هیو بسر برزی و لکومالگا دا آماده دبم به هیچ کشیک تعداد جماره او افرتانی لافغانستان رو لخوندن و ورزش کردن دکن زیادر دبید اوان استاب برگری لمافکانی خویان زکن و ناهیلن هاوشوی دای کودا پیرکانیان رای گری لسرکوتنیان بکرد استا افرتانی ولاتی من بوار با کز نادم برگری لسرکوت نگانیم بکن بلکو خویم برگری لمافکانی خویان دکن دخوین ورزش دکن من باور مای افرتانیم سردم به تلاواتی پیش کوتون نه نوی بگرین و را بردو افغانستانی که کل ولاتانی جوازی رگزی تیدایو افرتانی اولاتا برای جیکی زور روبروی تندو تیجی دبنوا بی اوی للاعن حکومتا و هلویستیکو رگری هبید افرتانی امسردم افغانستان هول دزن لرگای خویندن و ورزش کردنوا خویان لکومالگادا بسلمنو برگری لما فکانیان بکن دنا فریقی کردستان 24 دین سر بابتی که جوانکاری یا خود پزشکی به جورک اویش بسی درزی پلازمای خوین اکی که چند ساله که درزی پلازمای خوین وک چهره سر با قشروتانه با کرده استا زورک که حوالاتیان با چهره سر کنی کشی حلوارینی قشیان امکار انجام دادن یا خود درزی پلازما سریان دادن لقشیان و استا تنانت اوانی که نشترگری چند نوی قشی شکن او درزیان با بکاره هم بید خورخی کستانی ده که پزشکی پسپوری آلمانیه لچاپکوتنی که دا بس لواقت که ناو گوواره که تندرستی لگل چاپکوتنی ها کردو با پیاوان اماجه با کردو پلازمای خوین خانکان نوی دکاتوا و بشید دستوی پیکاتکان دوباره زیندو دکاتوا اماجه شی با کردو پلازما بچندین پره خوین دولامندو او وقت چاره سر با حلواری نیقش بکرده هندید دشلین بکرهنانی درزی پلازمای خوین جوری کل جوانکاری به بینشترگری و لورگه و پکات کنزایکان دخرین نو پسته و هر وحا پلازما جولای خوین زیاد دکات و ماده اندامیکان با بشی قش دگوازه توا جختیش دکنه و که اگر کسی با چندین سال قشی روتابه تو پلازمای خوین کاریگری نبید و تا تزو دست بکر بی باشتره که پیش اوی که رو تانوی قش رو بداتو به تاعتی قشکر نمین و به طبیتی با پیاوان همیشه دلن هرچی چهره سری جوان کاری هموی با خانمانه با پیاوان هیچ تکنیه
به پیچوانه و استادش بینید با پیوانش به همان شواز زور چرسری پزشکی و تنانه جانکاریش حتی تا عراوه که پیوانه تنم بکری بینه و ام بابت دیکش که باسه که تو زنی زیکله و هر باسی جوانکاریه که باسی بوتوکسی قش بکرد و لماده کیراتین و ترشی هایلوکرونیک که کشه بوشکی قش چرسر دکرد به طیبت امه هم بخندن هر وحا تالکانی قش نیدکت و نرمو بریقدار یاد کرد پس پران داول خانمان دکن سرطا قشیان با شامپوی بشون دواتر ماده کریاتینی او ماده که او شامپوی که ماده کریاتینی تدایه بو اوی شدر بید دواتر بوتوکس لا تالکانی قشیان بدن به نایلون قشیان با ماهی بیس خولک دا پاشن وکو ماسکی که روک چون ماسکی که بکره هینی بو قش و امش به همه شوه داشتن خانمان دتوانن هشت هفته جاریک بوتوکسی قش بکر بین و قشیان لوشک بون بزگرد کرد امسال جواستر لسالانی دیکه فستیوالی که تایبت به کلتور و صنعتی کردی لسلیمانی برای وچد فستیواله که با ماوی چهار روش بردوامه بیتو هل پارکه و براندی کردی تیدن مایش اکریتو هر و حالا کتایی روشی فستیواله کشتا اگری نوروز دکریتا و بکچین دیکن دک دیمن در فستیواله که پیکو بگیم فستیواله کلتور و روشنبیری شهر سلیمانی که نازنای پایتخت روشنبیری هل گرتو بپاریسی و کاریک بکین بم چالاکیانا بم انجامدان و سازانی امجور فستیوالانا نهیلین ام نازنا و کال بیتو یا ام نازنا و بزر ببه ام شهر مجروی که دیرین و جوانی هیا لروی کلتور و لروی روشنبیری و اتوانم بلم زور پیشنگا لحش نوی کلتور و پاراستنی کلتور اگرچی هندگ به هندگ بارو دو خاطه پاریمین بلام گرنگ اوه ایستا ایما او برپرسیارتی من همه بتوانین کلتوری امشارا به جوانی بپارزیم داریم که روالان فستیواله به درست کردنی موم به چندین شیوه به چندین دیزاینی تایبت هنه که انهه لشیوه بازی آفرتا تعبیر لناسکی جوانی خانمانکا هنه که منهه شیوه بحری هنه کس هزیان لشتی بحریه بویا دیزاینی که تازم درست کردوه که چند پرچه مومن لشیوه بحرن هنه که منهه کردواریه پیاله جیر پیاله کردی کمور که کرده امانش من درست کردوه به چند شکل شیوه که جیاد هنی خانم حزیان لشتی چاوزار بونمونه چاوزار من بکر هنوا بو هنی کی که هنی خانم حزیان لیا روکی کارتوز زمالکانی هنه بوی من هستم با درست کرنی با گل با موم موسیقی
بله برگه بابتکانی امرو من پیشکش کردن هیوادارم که تا هفته ایکی خوشتان لگل امه بسر بردیتو هر وحا امش آمده کاری کن بو هفته دهاتو کمال برگه بابتی دیکتان بو آمده بکن خوشحال بوم که امروش لگل تانم زر سپاس لگن اکم که ام بیانی کتان بو امه ترخان کردو لگل روش باشی کردستان بستو کردو استش بخواتن دست فرمو تاشم ما حال کاریم هجد اتوالتان بخوای گورتا دست فرمو مال آوه